راپورتێک مان ئاماادەیە کە تایبەتە بە یەکێک لە خولە بەناوبانگەکانی ئەمریکا بۆ بواری تۆپی باسکا کە ناسراوە بە NBA فەرمووم بینێبن. یەکێتی تۆپی باسکەی ئەمریکی ناسراو بە NBA لە 6 یونیۆی ساڵی 1946دا بۆ یەکەمین جار لە شاری نیویۆرک دامەزرا بە ناوی خولی ئەمریکی بۆ تۆپی باسکەی پێشکەوتووان. دواتر پەرە بە میارییەدرا لە ئەمریکای باکوور کە چەندین یانە تێیدا بەشدار بوون. دواتر هەنگاوەکانی بەرەو پێشکەوتن ڕۆیشتن تاوەکو ئەوەی لە یاریگەی مایل لیڤن کاردن یاریەکی گەورە ئەنجامدرا. یەکەمین یاریزان کە بەشدار بوو بە ناوی ئۆسی سکیل مینی بوو. هەنگاوەکانی ئەم یەکێتیە لە ساڵی 1967 گەورەتر کرا. کۆمەڵێک یاسا و ڕێنمایی تایبەت بە یاری باسکە دەرکراو. هەروەها هەر لە سەرەتای دروست بوونیەوە خولی ڕاهێنەرانی داوەران و بە شێوەیەکی زانستیانە داڕشتەوە. پێوانەکردنی بۆ نێو یاریگا و بەرزی گۆڵ شێوازی یاسای تایبەت بە یاری باسکە ئەنجامدرا و ئەوەی لەناو ئەم یەکێتیەدا ئەندامە. ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا 29 یانەیە و کەنەدا یەک یانەیە. شایانی وتنە یانەی لۆس ئەنجلسیش یەکێکە لەو یانانەی کە ڕکابەرەتی یانەی بۆستن سێلتیکسە کە تاوەکو ئێستا توانیویەتی چەندین نازناوی جیهانی بۆ خۆیان دەستەبەر بکەن.